و سامانە خەیاڵی کە لە هۆزەکانی سەقیف و هەوازن بە جێما هەر هەمووی دابش کرد هیچی بۆ خۆ نشتوابوووی یاواەبوو کاتێککە گەڕانەوە ناو مەدینەی منەوەرە خێزانەکانی پێغەمەری خاستە لە الله و عليهالەی وسلمم برتەوبۆڵە و گلەی و گازدەیان دەست پێکردوا ساڵ ساڵی نوی کۆچییە ن ساڵە ئێمە لە مەدینەی منەوەرەین ئەو هەموو سروەت و سامانەی ە ناو مەدیینەی منە وەرەوە لە غەز و جەنگەکانە ئێوە ومانان ئەچن بۆە غەزاکان و بە دووماننگ و سێمان ئێمە بەجێ ئێڵن شتتانێکی زۆر دێتە بەرردستان ماحول ئەی پێغەمەری خوااست لە الله و عليه وەوس لەم تا ئێستش لەچەند ژووری بە قەراغی مزگەوتەکەتەوە ئەمە زمان حاڵی قسەایی. خزانة كاني بيا غماري صلى الله عليه وسلم بجوري لجوري كان دلي أزاريا يكن يكن لهندي سرشاوي شاوياو لهندي فرمدها بس ندي صحيحة فرميه بيا غماري صلى الله عليه وسلم تأود رجينا رحتي يكن بو ما ويجمع مانغ أبغي اللي قال يعني يجمع اللي قال خزانة كاني ێتتر ناڕەحەتەکە چۆن چۆنی بوو بێ پێغەمرێکی میرەبان گەشتێت ئەو ئاستەی بۆ ماوەی یەک ماک لە گەڵ خێزانەکانی یاقسە نکات دیارە دڵیان عزیەت داوە. بۆ یە خۆشەویستانم تەبیایی وەریگرەطببیایی وەریگرە دیسان دووبارە یەکەمەوە هەموو خێزانێکی من و تۆ گل و گازدە کشی خێزانانی ڕوێن. بەڵام ئافرەریم بۆ ئەو کەسی کە تەبیععادیئیسفنجیانە هەزممی شتەکانەکە و ئەتوانەی ئستیعابی کێشەکان بکات لەسەر و کێشەکانەوە و حەلییانەکات. دەنا من بە هەموو قەنەعاتێک وواڵێم لە زۆربەی مناقەشەکان دۆرااوی ئەگەر حەکیمانە مامەوە لەگەڵ کەسی کێشەکانانەکەیت. تا ئەو دەرەجەیە بگاتە خوارەوە ئەم ئاەتانەی سوی ئەحزاب بۆ تا نەخوێنمەەوە و عووزلای منە شتان و ڕۆژیم. دوای مانگەکە. خويبر بروردقار فرمي يا أيها النبي صلى الله عليه وسلم أي بيغمبر إخوة قل دايا يعني النشينو ارزيانكا لأزواجك بخيزانا كانت بلي إن كنتن إن كنتن تريدن الحياة الدنيا وزينتها أجر إيوة أتانا وكو باشا كان الدنيا أجر أتانا بيت من وكو سركر دياركاني دنيا بس تان ابرجم بكون خوشي دنيا زينه الدنيا في دنيا تان بو هل رجم اما تان حسب ما كان اما هلا بجيرن اما اختياري كو تايتانا فتعالينا ورن امتعكن بحسن رزاي خوتان ماريتان ريتان اياميو واسرحكن صراحا جميله برزو احترامي خوتانا جییا ئەبیینەوە و بڕۆنەوە ماڵی خێزانەکانی خۆتان و هەریەکەی بۆ ماڵی باو باپیرانی خوی ئەمە پیخم مەرە مەلییک نیە پاشانە ژیانی خۆی تەرخان کردوە بۆم ئیسلامە تحمللی ئەم بانگواازدە ئەەکەی سەر سەر و سەرچاو تحمل ناکەی دەست ناهێنمەڕێت پێڵوەتەخەمە سەرەر و سەرچوم ئەمە ژیانی منە. قبول تلثري مأجوره بي، باداش تي قاوره ورقري. قبول يشدني أَمْ ايه تقسيم مِنْيَ وان كنتن تردن الله ورسوله والدار الاخرة بلام اجر اختياري خواو بيغمري خواو دار الاخرة قيامتها لابجيرن كباداش تي قاوره لثرم مينتيانا فان الله اعد للمحسنات منكن اجرا عظيما. خواي پروردگار لا مقابل او صبر و باداشتي پاداشت کی گورتان اتو حتى پیغمبر خوا صلی الله عليه وسلم خاتو عائشه كم کس بانگکا چکو لهم یان كم ترو بو آزادانه ام اپشنی بخاته بردم وسط پشکی أفرمي افرم خاتو عائشه باو کو دایکتم بو بانگ افرمي بوشي بانيان كم افرمي من ام آيتان بو هاتو یان بڵێ بە دایک و باوکت ئەمە ژیانەکەی بنە ئەگەرختییاریەکەی سەرچاو اختییاری شیناکەی من هەڵب ژێری لە نێوان ئەم دوو هەڵبژاردنەیە حەزەکەم باوکوداکە ئاگادار کیتەوە خ و عایش ئەفرەرمی ئەی پێغمەری خاستە لە الله عليهوەوسسە لەلم ئەوە ئاگادارکردوی باوکودایکی منی بۆ چیە؟ من توو هەڵب ژێرم بەو ژیانەی تۆ ڕاستیم ئەو ژیانە ئەخەمە سەرسە و سەرچوم طوابی خزانه کانی پیغمبر خوا صلی الله علیه و سلم اما هلاب جرین جاری کیتلستر ان بابته موضوع ناکنه ولا قلب پیغمبر خوا صلی الله علیه و سلم پیغمبر کی خوا صلی الله علیه و سلم بز ما بین په شای خوتان اوه م ثروت ثمانه دنیا کله بردس یاته هم ی بخشه شی واب او شونو ذکر دوه قا چی خاتو عائشه برده مساوی کوتم قصه یعنی چی جوړک دبدبوه انا وږینکه او حجړې که پیغمبري خواص صلى الله عليه وسلم tie ya akhwa akhwardu ya tie ma wataw khawtwa jure ki biskala bo ya barasi khazanakan peygamari khwas sallallahu alaihi wasallam tahamuli amna rahatianker bo ya buna daiki iman daran bo ya bala magring bo amdu ayata amaji perdin amro masaji gaurit ya bo imaman aw kasane halgri am peyaman ha me sho hamukadabe tawqia wabkan ka ژیان پڕە بێ لە چەرمەسەری و ناڕاحەتی ئافرم بۆ ئەو ژنەی بۆ ئەو هاوسەر دیندار و ئیماندار و کەڵە ژنەی کە چمکێکی ئەم بانگازە لەگەڵ هاوسەرەکەی ئاگرێ و تحملی مەینەتییەکانەکە چونکە هەموو ئەو خێزانانەی کە تەحمللی ئەم ناڕەاحتیانی هاوسەرەکانیانەکەن هاوسەرەکانیان چی خیرێک و چ جیهاادێک و چ عیبادە تێبکەن خێزانەکانیان بە دوووقات بیان وەرەگیرێ و بەشداری ئەو پاداشتن.